سلام علیک بەگم. علیکم السلام حەکیم بەخێر بێی. خۆش بی سەلامەت بی بەگم. بەگم ئەو مەنزەرە ماستە مینە ئیمارێ پلە بەسەیە. دە زۆر باشە لێرەی دانێ. دای. بیبەمە ژۆرێ؟ نا نا هەر لێرەی دانێ. تەواو. ئەها حەکیم باش بوو هاتی. ئەوە ئالیکەکی یەکجار زۆرمان لێ هات. بەرێ بڕۆ بەگم. هەمووی بەوە عەمبارێ باشە؟ بە سەر چاو. ئاه لە بیرشت نەچی لە پاشەوەی ئالیکەکانت برد بڕۆ سەرەکی لە گوندی بدە پارەی تەرەکتەری جووتکردنی ئەو ساڵەم هەموو لۆ کۆکەوە بیهینە باشە؟ هەر هەمووی. هەر هەمووی دە بڕۆ دەی. بە سەر چاو. لە بیر نەکەی. هیچ کەت ناوێ؟ نا بڕۆ. دە باشە ئەم ڕۆیشتم بەگم. خوا لەگەڵ. خوا حافز. هەمین هەمین ئەرێ هۆ هەمین دە وەرە ئەح لە هەمینی ئەرێ وەڵڵا دە وەرە دەی. وەرە ئەوە مەنزەرە ماستە ئیماری بەسێ لۆمان هاتیان بیگرە دەی. چیەوە دیسان دەگریەی؟ ئەدێ تو نازانێ من لۆ دەگرێم هەموو جارێ. دەزانم دەزانم کو نازانم دیسا بەزمەکەیە ئەرێ حەمید ئەتوو بەس نیە ئەو گریانە هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ گریان. ناوەڵا بەس نیە کوڕێ ناوەڵا تو ئەمنت کوشت نازانی. کوشت هەنچی بگریەی دە بەسە ژنێ بێزار نەبووی ئەح لە هەمینی. هەمین جواب دێ ئەو ماستەی دانێ وەرەوە دیوەخانە ئیشم پێتە باشە؟ باشەوە دێم. هەمین ئەرێ هەمین دەوەرە. هاتم هاتم. ماشەڵڵا بچی هەرزێک یەک سەعاتت پێ دەچێتە دێوە پێم بدێ ژنێ ئەو گریاناتە کەنجینێ ئەمنت کوشت گریان نەبڕاوە. ڕەحیم بەگ زگم بە کچەکەی خۆمان دەسوتێ دەچینە هەر ئاهەنگەکی دەچینە هەر شاییەکی ئەمن جەرگم لەو کچەم دەسوتێتن ئەو کچەم ماوە هەموو عالەم مێردی کرد هەموو عالەم چۆ مارەی خۆی. هەمین ڕاستە ئەمن کاتی خۆی لە مێرکردنی کچەکەم ڕێگر بووم بەس ئێستا خۆ ڕێگر نیمە ئەمن چ بکەم کەس نایەتە داخوازی. ئەو کچەش ڕۆژ بە ڕۆژ هەر دادێت و وەزعی خراپ دەبیتن نابی ئەوها لێی گەڕێن وازی لێ بینین ئاخر گوناحە. بابە خۆ هەر کچی من نیە مێردی نەکردبی ئەوەتە لە گوندی خەڵکەکی زۆر کچیان نەمارەیەو مێردیان نەکردیە بابە ئەوە قسمەت و نسیبە. ئاخر وا نابی ڕەحیم بەگ ئەمە دەبی تەگبیرەکی لەو کچەی بکەین ئاخر گوناحە ئەوە هەر بمینێتەوە سەری سپی لە ماڵی بابی بهۆنیتەوە. مەخسەدت چیە هەمی دەتەوێ بۆ ئاخیری عومرەی بچم دەرکە دەرکە لە ماڵان بگەڕێم حەیای خۆم ببەم برێم وەرنە داخوازی کچەکەم؟ نا نا ئەمنش وەها نارێم خۆ. ئادی چ دەرێی؟ تەگبیرەکم هەیە گەر بە قسەم بکەی. وەمان لێها ژن تەگبیرمان لۆ بکەن. لۆ ڕەحیم بەگ وەڵا هەندێ جاران ئەو قسە و ئەو تەگبیرەی ژن دەکا پیاو هەر پێ نازانیتم. وایە وایە. ئەتوو ئەمنت پێ عاقڵ نییە؟ زۆر. دە باشە مامۆستا خالیدی بانگی ماڵێ بکە. مامۆستا خالید؟ ئا. باشە ئەو چ پەیوەندی بە کێشەی مە هەیە؟ با مامۆستا خالید دەتانێ حەلی کێشەی مە بکاتن. ئاخر تێمناگەینی کوو؟ با پێت برێم. یاخوا بەخێر بێی مامۆستا. خوا عەفومان کە یاڕەبی خوا لێمان ڕازی بی. مامۆستا. سەلامەت بی. هەمینی خێزانم ڕێگە چارەچ دیتەوە لۆ بە مێردانی ئەو کچانەی هەتە ئێستە مێردیان نەکردیە و بەتەمەندا چونە و لە مارە بابیان ماینەوە. ماشاءاللە چ ڕێگاکەوە. مامۆستا دەمانەیە لە وتاری هەینی لەو هەفتەیەی باس لە بابەتەکی بکەی هاندانی ئەو گەنجانە بکەن یانی هانیان بدەن بچنە داخوازی ئەو کچانەی کاتە ئێستا بەتەمەندا چونە و مێردیان نەکردیە با ئەو کچانەش کچە ئاغە بن بەگ بن با دەوڵەمەند بن نەترسێن. وەڵا عەفیە بەڕاستی بەڕاستی ژنەکی زۆر ژیرت هەیە خەمت نەبی بەێ. ئەو هەفتەیە ان شاء اللە بە ئیزنی خوای وتارەکەمان لەسەر ئەو بابەتەیە. وای مارە تاوە بی مامۆستا دەمزانی هەروا جوابم دەدەیەوە. سەلامەت بی. مامۆستا ئەوجە شەرت نیە لە وتاری هەینی ڕۆژانە ئەوها لە ناو خەرکی دەبی کە گەنجەکان دەبینی هانیان بدەن با بچنە داخوازیان تەنانەت پێیان بڵێ با بێنە داخوازی کچی منیش بی ڕازی دەبم. ئەوە ڕاستە؟ بەڵێ. دڵنیای؟ مامۆستا کو باسم کرد ئەوەی هەوە. کوڕە هەژاریش بی؟ هەرچێ بی مامۆستا ئەمن ڕازیمە. باشە چەند ساڵە لەو بەنوعەی بیرت نەکردەوە؟ مامۆستا ئەوەی ڕۆیی ڕۆیی ئێستا کە ئەمن ڕازیمە هەر کەسێک بێتە داخوازی کچەکەم بەس کوڕەکی باش بی با فەقیریش بی با پێشکەشی بی. دەستەکانت خۆش بی بریارێکی زۆر باشت دەیا خۆشەویستمان درودی خوای لەسەر بێت دەفەرمیت. صلی اللە علیه وسلم. تزوجوا الفقراء یغنیکم اللە. صدق رسول اللە. ئا مەعنایەکەی زۆر وازحە. بەرێ بەرێ. ئێستاش دەچمە ماڵێ وتارێکی زۆر گرینگ لەسەر ئەو بابەتی ئامادە دەکەم ان شاء اللە دەبتە خێر و بەرەکەت لۆ هەموو گەنجەکان. لەسەر ئیزنت.